چواردەوری ئێمە هەمووی بارودۆخێکی ناساییە. من دڵنیام خاوەن مۆلیدەکان گیانی نیشتیمانیان و ئیحساسکردنیان بە بەرپرسیاریەت بەرامبەر هاوڵاتیەکانی خۆیان و وڵاتەکەی خۆیان و حکومەتی خۆجێی خۆیان لە ئێمە زیاترە. بۆیە من دڵنیاتانەکەمەوە کە ئەوەی ئێمە وتومانە ڕاگەیاندنی ئەمە کێشەیەک دروست نەبوو ئێمە بیندێرە باسی دووبەرە و دوو جەبهە بکەین. ئەمە بابەتێک کە شانی گشتیە، دۆسیەی گشتیە لە مەودوا بۆ ئەوەی ئێوەش بە دواوە بن چاو دێر بن نرخی کری مولیدی اهلی بم طریقه دیاری کری او تا اما پیوره کمان اعلان کردوا نگ اعلانی سنگر لیه گرتن من کرد بی اما کومل گای اکین نه الین به هیچ جور استعمانی لسر هیچ حکار یک نمانیش تو لسر حکاری سیاسی لد بی ایسا چون الین لسر حکاری خزمت گزاری لد بی لبرو دلنیات آنکین او اما چه تبابی آرامی و آسایشی کومل آیتی او خوان مولیدکانیش بر روحی برز و پشتیوان مانن.